دیارە لاتان ئاشکرایە شەوی 21 لەسەردا بە حدودی سەعات 3 هجوم کرایە سەر زۆربەی دەوائرە ئەمنیەکان، لەوانە مدیریەی شورتەی کۆن و هەروەها محافەزا و هەروەها ئامری ئەفواجی تەواری و هەروەها فەوجی یەکی تەواری و لە منطقەی دۆمیز و لە زۆر شوێنی تر ویستیان سەیتەرە بکەنە سەر ئەم شوێنانەیە، ئەم شوێنانە داگیر بکەن و هۆسەیەک دروست بکەن لە ناو شاری کەرکووکە، وەکو شارەکانی تر کەوا لە بیدایەوە دەستیان پێکرد وەکو مۆسڵ و ئەو شوێنانە. بەڵام دیارە زۆر قارەمانانە لێیان هاتنە دەست، ئەوەی کوژرا کوژرا، ئەوەی خۆی تەقانەوە خۆی تەقانەوە، ئەوەشی کەوا درەنگ شەو کەوت ڕای کرد، ئەوانەش لە دەرەوەی شار ئەم بەیانییە کوژران بۆ مەعلوماتی هەمولایەک. ئەمانە ناڵێن هەر بە یەک جاری تەواو بوون، بەڵام ڕەنگ بێ تاکووتراک لەم لاو لەولا لە خوارەوە لە دێهاتەکان لە ناو چەموزەلەکان مابێت و جارجار بیانوێت تەقەیەک بکەنە شتێک، بەڵام ئێمە خەڵکی شاری بە شەرەفی کەرکووک دڵنیا کەینەوە کەوا بە تەواوەتی ماڵ بە ماڵ، گەڕک بە گەڕک هەمووی پاکەوە بکەین و وە پاکش کراوەتەوە، بەڵام هەر بۆ دڵنیایی. من لێرەوە زۆر سوپاسی خەڵکی بە شەرەفی ئەم شاراکەم کە شان بەشانی برا پۆلیسەکانیان و برا پێشمەرگەکانیان لە شەڕدا بوون و زانیاریان ئەدا بە برا پۆلیس و پێشمەرگەکانیان. من لێرەوە دڵنیایان ئەەکەمەوە کە هیچ جۆرە کردەوە تیرۆریستیەک، هیچ تیرۆریستیەک، هیچ تیرۆریستێک ناتوانێت چۆک بە خەڵکی ئەم شارەدا بدا و ناتوانێت تەأسیر لە خەڵکی ئەم شارە بکە تا هێزی پێشمەرگە و هێزی پۆلیس و دژە تیرۆر و ئاسایش و ئەو برادرانیان هەبێ. من دڵنیاتانەکەمەوە کە شار ئەمینە، شار وەکو ڕۆژانی پێش جومعەوایە، وەکو پێنجشەم و چوارشەم وایە، بەڵام لەبەر هەنێ احترازاتی ئەمنی ئێمە ئەمانەوێ خەڵکەکە تۆزێ ئارام بگرێ تا بە تەواوەتی ئەو کوژراوانەی کە لەسەر جادەکان کەوتو نەپاچی کەینەوە، ئەو سەیارانەی کەوا سوتێنراون لەسەر جادەکان لای بەرین و بە تەواوەتی شارەکە تەمین ببێتەوە، ئەو جا بتوانن بە ئیسراحەت دەربچنە دەرەوە. بەڵام من دووبارە و سێبارە دڵنیانەکەمەوە کە شار ئەمینە و هەر تەسریحێک درابێ لە هەر شوێنێکەوە بە جۆرێک، ئەوە من لێرە بەرپرسم لەم شارە وەکو بەڕێوەبەری پۆلیسی کەرکووک کە قسەکانی من هەمووی مزداقێتە، هیچی لەوەوە نییە لە خۆمەوە بیڵێم یان بڵێم واکرا و واچو، ئەوانەی منوتم هەمووی بەڕەقەمە، هەمووی گشتی مزداقێتە و من بەرپرسیارم لە قسەکانی خۆم.